من وەستا ئەچیمی زێرنگرم، ساڵی 1970 دەستم بەو کارەی کردووە لەلایەن وەستا جەمال زەرنگرەوە، دوایترش وەستایشمان هەبوو ناوی وەستا ڕەشاد زەرنگر، لایوان کارم کردووە. من لەسەر دەستی وان فێرە ئەو ئیشە بوومە، سوپاسیان دەکەم، ئێستاش ماون لە ژیان، دەستخۆشیان دەکەم، دەستخۆش لە ئێوەش دەکەم. ئیدی ئیشی ئەو وەختیمان لەگەڵ ئێستا زۆر فەرقی هەیە. جاران ئەو ئیشانەی کە دەمان کرد، ئیشەکان زیاتر هەمووی کوردەواری بوو، هەمووی ئەو سناعەتە دەکرا لەو بازاڕە، هەموو دەستکردی خۆمان بوو، هەمووی دەفرۆشا، هەموو کوالتیەکان کوالتی خۆمان بوو، کوالتی زۆر باشیش زۆر چاکیش. بەس ئێستا نا، ئێستا بەداخەوە ئەو کوالتانەی کە هاتنە مەسەن لە تورکیای دێ، لە دوبەی دێ، ئەوانە لۆ دوو جارێک، دوو جار سێ جاریە، زیاتر نا، تەمەنی درێژ نییە. ئێستا مە زێڕمان هەیە مەسەلەن دروستمان کردووە لە 1997 ەوە دروستمان کردووە هەتا ئێستاش کابرا چەند جار مەسەلەن خەڵک داوای لێ کردووە بردێتی بۆ ئاهەنگ و بۆ ئەفرۆشتوانە هەتا ئێستا هیچی لێ نەهاتووە. کە باسی زێڕی مەسەلەن دەرەوە دەکەین لەگەڵ زێڕی کوردەواری خۆمان چەند فەرقی هەیە، ڕاست دەکەی لەوانەیە لە ڕووی ڕەونەق و بریقەداری و زۆر جوانترە، بەس لە کوالیتەکەی نەخێر باشتر نییە، لەبەر ئەوەی زێڕی خۆمان مەسەلەن دیارە کە ئەمە زێڕێکمان دروست کردووە مەسەلەن 10 مسقالە بچووکمان دروست کردووە، بەس پتەومان دروست کردووە. بەس ئێستا ئەو زێڕانەی کە 10 مسقال لەوێ دروست دەکرێت، بازنەکە بەڕاستی زۆر خەفیفە، بەشی مانگێکی ناکا، کە دێتەوە زەرەرمەندێکی زۆر دەبی، یعنی حەقدەستێکی زۆری داوە، دێ دەیفرۆشتەوە زەرەرمەند دەبی، ئەوجا ئەو خەسارەتەش لەو شەخسێ دەکەوی. با ئەوجا لۆ ئەو زێڕە کە پێشترێ نەیدەکڕی، پێشترێ کوالتەکانی خۆمان ئەمە دوومان دروست دەکرد، ئەوی دروست کاتەوە چاکترە لەوەی لە دەرەوەی وڵات بێ. ئێستا خەڵکەکە زۆر بەڕاستی زەرەرمەند بووە لەسەر دەستی ئەو دەرەوە. بۆ نمونە ئەوە کاری دەستی خۆمانە، ئەو پێی دەڵێن کەمەر، لە پشت دەکرێ، دوو ڕێز لیرەی پێوەیە، دوو ڕێز لیرەی پێوەیە، ئەجا عەسەب کەمەرەکەی خۆت چەند گەورەیە چەند بچووکە. ئەو کارێکی خۆمانە، یعنی مەسەلەن ئەو کارەی خۆمانە ئێستا ئەوە دەساقەکەی وەیە، ئەمە مەسەلەن ملیۆنێک دیناری وەردەگرین، ئەگەر ئەوە زێڕێکی دەرەوە بێ 2.5 ملیۆن دەساقیشتی وەردەگیرێ، زۆر ناسکتریشە لەوەی، یانی عومرەکەی درێژ نییە، ئەوەی کەفالەتی وەی دەکەم و ساڵێک لەبەری کە بە مەعەدەلی چی لێنی چی لێنی، بەس ئەوەی لە دەرەوە دێ نەخێر، هەم عەقدەستەکەی گرانە هەم خەفیفیشە. بۆ نمونە ئێستا شتێکی وا ئەو پێدێن علوم بێخەک، هەر بۆنی کوردەواری خۆمانی لێ دێ، شتێکی جوان، شتێکی ناسک. ئەوە خاستەن ئەوانەی لە دەرەوە دێنەوە، ئێستا ئەو خەڵکانی لە دەرەوە دێن زۆر تەڵەبی وانەمان لێ دەکەن لۆمان دروست کەین، یان ئەو برادەرانێت کە زێرنگرانێک کە لە بازاڕی دێن مەسەلەن داوا دەکەن دێن بۆمان دروست کەن، شتێکی جوانە، بەڕاستی شتێکی جوانە. یعنی ئەو شتە لەگەر ئەو شتانەی کە لە دوبەی دێ و مەسەلەن لە شوێنانە دێ زۆر فەرقی هەیە. هەر فوت شتێکی کوردەواری خۆمانە، خەڵکی زۆری عەز لێ دەکا. هیوادارم خەڵکەکەش هەر بە دوای کوالێت و شمەش سوماری خۆمان بکەوێتەوە، نەک ئەو شتانەی مەسەن ئێستا لە دەرەوە دێ. بەڕاستی ئەو شتانە خەڵک ئیستیفادەشی لێ دەکا. ئێستا کە ئەو زێڕەم تاواندەوە پارچەیەک لە زنجیری بوو، زنجیرێکی خەلیجی بوو، تاواندمەوە تقریبا دوو بز دەبوو، ئەوەندە لێ هاتەوە، ئەوەندە لێ ماوەتەوە. ئێستاش ئەم لەوەی لە مەکینەی دەم بیکەمە ئیشەشکا، بیکەمە کارەشکا، ئەوە مەکینەی ئەو لەوە مەکینەی لێ. ئێستاش دەست پێ دەکەین مەکینەکە. من کە وەستای زێڕم، کە زێڕ دروست دەکەم، کارێکی ئاسان نییە، زۆر قورسە، زۆر قورسە، بەس کارەکەی خۆم زۆر خۆش دەوێ ڕاستی. یعنی کە تەمەنێکە ناو کارێمە، کارێکەشم زۆر خۆش دەوێ. یعنی ئێستا بۆ نمونە خەڵکێک داوای شتێکم لێ دەکا، داوای کارێکم لێ دەکا، داوای گەردەنێکم لێ دەکا، داوای کەمەرێکم لێ دەکا، کە بۆی دروست دەکەم، بۆی ساز دەکەم. زۆری پێوە ماندی دەبم. زۆریشم عەز لێیە ڕۆژێک تاخیری کەم، دوو ڕۆژ تاخیری کەم، بەس کە دەیدەمەوە بە مورتاعی بیدەمەوە، هەست بکەم کە ئیشەکەم بە تەواوی کردووە. یانی کو دەرێ فەحسێکی کاملی بۆ دەکەم، ئەوجا تەسلیمی دەکەمەوە. کە ئەو شەخسەش کە دێتە لای من، کە چاوی پێ دەکەویتەوە، زۆر پێی مورتاع دەبی. تەمشای دەکە دوسێ جار پێم دەرێ دەستت خۆش بی وەستا دەستت خۆش بی، ئەمنیش دەرێم گەلێک مەمنوون سوپاست دەکەم، زۆریش پێ مورتاع دەبم بە خۆشم نەفسیە. ناوم فاخیر حەسەنە لە 83وە ئیشی زێڕینگری یەکەم لەگەر وەستا عەکیم برامە فەردونیشە برامە سێ براین ئەمە لە بازاڕی هەرسێکمان زێڕینگرین ئیشی دەستی دەکەین ئیشی کوردەواری دەکەین ئەو ئەو ئیشانەی کوردەواڵی خۆمان بڵێ قایشە بگڵادە گۆبەرەیە ئەو شتە کوردەوانیانە بڵێن پاوەنە ئەو ئیشانە دەکەین ئیشەکانمان زۆر خۆش دەوێت زۆر ینی چوینە ناو ناخی ئیشەکەی وەستا عەکیمش لە هوردەواڵی زۆر زۆر زیرەکە لە من باشترە ڕاست ئەمن پێشوی زێڕنگرم بەس ئەو زۆر لە من باشترە لە ئیشی وردەواڵە فەردینی براشمە ئیش کردی ئەویش دەستی ڕەنجینە ئیش دەکا بە زیاتر لەسەر جامخانەیە وەستا عەکیم پاشان بیتە زێڕنگر بەس چیا ئەو لۆ ئیشی زۆر پرسی پێی دەکەم ئەو ئیشەکان لۆ حازر دەکا ئیشەکان ئەو لۆم حازر دەکە برێن زنجیرش دروست دەکەم دەزانی لە وەزنەکەی بزەب دەردەینی تقریبا لە وەزنەکەی لە توڵەکەی لە ئیشکردەکەی هەموو لۆ حازر دەکا تەسمیلیم دەکا ئەوجا میشەکەی دەکا بەڕاستی لە کاری دەبرێن ئەنگوستە فلە فلە هەیە برێن ئیشی دەستا ئەو زۆر زۆر جوان دروست دەکا بەڕاستی ئەم ناتوانم ناتوانم چوی دروست کەم ئیشەکان لۆ حازر دەکا من سەرپەرشتی ئیشەکان دەکەم دروست دەکەم عەچیم لە ئیشەکانی زۆر خۆش دەوێت خاستن لە ئیشی هوردەواڵە هەنگوستی لێ برین گوارەیە ینی شتی معقد ئەو دروست دەکا ئەم وشی پێم ناکرێت بەڕاستی شتە گەورەکان ڕاستە من زۆر دروست دەکەم بەس ئەو شتی شتێک معقد بی لە بازاڕی زێرەگرەکان دێنەکنەمە وەستا عەشی پرس پێ دەکەن ئەو دروستێکە.